دەکرێت بۆمان باس بکەیت کە ئێوە کاری سەڕاجیتان کردووە بۆیە ئەو ناسناوەت وەرگرتووە یان چۆن ئەوە ئەو ناسناوە لە دوای تۆیە؟ بەخوا سەڕاج عایلەکەمان ئەوەیە باب باب لە لەقەبی ئەوەی باوکمە سەڕاج یانی زیندروو بە کوردی ئەوەی کە زینیان دروست دەکرد زین باوکم لە قۆناغێک لە تەمەنی خۆی زینی دروست کردووە هەتا لەگەر بەخۆی باسی دەکرد لەگەر سەڕاجێکی تر کە ناوی حاجی مەجید بوو خوا ڕەحمی عەفویان کە نماینە دەگوت بە ئەسپ سواری دەچووینە گوندەکانی دەوروبەری هەولێر و لای مەنتیقەی چیانشین ئەوانە زینمان بۆ ئاغا و ئەوانە دەچووین ئەوەیان دەکرد دروستمان دەکرد لەگەر گۆڕانکاری ژیان و ئەوانە من کاتی خۆشی مقابلەکم لەگەر باوکم کردووە لە کاروان بڵاوبیتەوە جین زین لە چ پێک دێ بەشەکانی هەمووی باس کردووە و چیڕۆکێکیشم لەسەر زین گێڕایتەوە لەگەری لە کوردەواری پێ دەڵێن چیرۆکی برایم حالەتێکی سیزیفی غەریبی تێدایە سیزیف ئەوەی کامۆ باسی دەکا بە کورتیەکەی ئەوەی زیندرووەکە زینەکەی دروست دەکا ئەوە تەیرێک دێ تەیرێکی گەورەیە ڕۆژە قاچی دەگرێت تەیرەکە دەیباتە دنیایەک عالەمەکی غەریب پاش ئەوەی لەوێن دەگا لەو شوێنە خۆشە شتێک دەکا لەوێ لە دەر دەکرێت هەموو ڕۆژێ دێ ئەو زینە دروست دەکات چاوەڕوانی ئەو تەیرە دەکات نایێ زینەکەی لە عاردی دەدا هەموو هەپڕون بە هەپڕون دەبی و دەڕۆ ئەوە حالەتێکە ئا ئینجا وەکو زین دروست دوای ئێمە پیشەی ما پاش ئەو حالەتە پیشەی باوکم منیش ئیشم لەزەی کردیە ئەو چی بکە دەمان چەمان دروست دەکرد ڕەخت ئەوانەمان دروست ماوەکی زۆر دوای دوکانی ئێمە زۆر غەریب بوو مەڵبەندی هاتوچووی ئەوەی بوو خەڵکانی دەشتی هەولێر ئەو کازای دەنەوەی ئەوەی کە ڕەخت و چیفکە دەمانچە و چیفکە تفەنگ و ئەوانەمان دروست دەکرد لەناو ئەو کات ئەوە نەبوو قاچاخچیەتیش دەکرا چەک و تەقەمەنیشیان دەبڕ باوکم دوو سێ جار لەسەر ئەوەی گیراوە دوای ئەخیری وەیان لێکرد گوتی نابێ ئیشێک بکەیت ئەلەسا زمانیان لێدا بە گوتی ڕەخت و چیفکە دەمانچە و فیشەک و تەقەمەنی بۆ بۆ هەوراز ناردووە بۆ سەری ئەو کات ئیتر ماوەیەک ئەوەمان دەفرۆشت یعنی کردمانە جلدیات قایش و پێڵاو و ئەوانە گۆڕیمان لەوەوە هاتووە. لەوەوە ئەو ناسناوە هەر ماوەتەوە. باشە مامۆستا ئێستا هیچ شتێکی دیکەمان بۆ دەخوێنیەوە؟ شعر؟ ئا. بەخوای ئەگەر لەو ئەزموونەی ئەخیریم باشە ئەوجا بەس بەر لەوەی شعرەکەمان بۆ بخوێنی و دەمێ ئەو پرسیارە بکەم بۆچی کاتێک هۆنراوە دەخوێنیتەوە یەکسەر دڵت پڕ دەبێ چاوت پڕ دەبێت لە گریان ئەوە ئەو هۆکارە بۆی دەگەڕێنیەوە مەسەلەن ها ئەو ئەو شتانەی کە لە پشت نووسینەکانتەوە هەیە یان چییە مەسەلە؟ بەخوای لەوانەیە حالتێکی ناخود ئاگای بی ناتوانم یانی گوزارشی لێ حالەتێکی بکەم نائاگاییە. ناتوانی ئا نەستە ناتوانم یانی فعلا زار زار توشی ئەو حالەتە دەبم وەکو ئەو ئەوەی یانی ناتوانم گوزارشی لێ بکەم بۆ خۆشم نازانم. زۆر باشە پێمان خۆشە گوێمان لە شتێکی دیکە بێ مامۆستا. شعر و ژویسانس وتم پرشنگە شعرییەکانت فرە جوانن، قژە ئاڵتونییە لووس و درێژەکەت جوانتر. داهێنان ئەوەیە ما زمانێک لەنێو زمانێکدا بەرهەم دەهێنیت و بێ ئەوەی هیچ کەس بتوانێت ڕێ لەم بەرهەمهێنانە بگرێت. ئێوارەیەکی درەنگە. دوای بڵاوە پێکردنی حەشاماتەکە، منی دوودڵ و خەمین بە ئەسپایی خزامە نێو باخچە شڵەژاو و بە ئەسپایی خزامە نێو باخچەکە شڵەژاو و تیاماو چاو دەگێڕم و لە ناوەوە درک دەکەم من خۆم نیم، کچ و کوڕ و کچ و کچ و کوڕ و کچ و کوڕ و کوڕەکان بە پەرش و بڵاوی لەسەر کورسیە ڕەنگاوڕەنگەکان دانیشتوون و مێزی بەردەمیان هیچی بەسەرەوە نییە و جارێ بڕگەی گۆرانی و میوزیک دەستی پێ نەکردووە. خودایە ئەمە چ نامۆبوونێکە! زەینم چەشنی قۆرییەکی شین قوڵپ دەدا و هیچم بۆ ناگوترێ. تۆ بڵێی سوبێکتم لە هەوەڵەوە بە هەڵە نەخزابێتە ئەم نێوەندەوە؟ لە خۆوە کورسییەکم ڕاکێشا و دانیشتم. باوکێکی داماو و کچ و کوڕە چکۆڵەکەی وەک غەریبەیەک چاویان تێبڕیم و کوڕەکە بە مۆبایلەکەی خوشکی. چەند وێنەیەکی چرکاند، تا دەهات دڵەڕاوکێم جۆشی دەخوارد. لەناکاو خەندەیەکی ئاڵۆز نیشتە سەر لێوم و یەکسەر ڕاسکۆلینیکۆفم بیر کەوتەوە و تۆزێ دامام. لەبەرخۆمەوە وتم، لەوەیە پەیوەندی گرتن لە چێژ و ژان بەدەر نەبێت. تۆ بڵێی لە بنەچەوە من لە بنەچەوە زمان فریوی نەدابێتم، بەرزەپێ هەڵسام و ماڵاواییم لێ کردن.